بینران و بیسرانی موکریان امکاته و همو کاتک تان باش. لستدیوی آژانسی هەواڵدری موکریان و لشاری سەقز گرنگترین هەواڵەکانی کردستانی ئێران تان پێشکەشەکەین. سەرەتاش سەردێری هەواڵەکان. گیان لدەزدانی کۆڵبەرێک بەهۆی سەرمابردوویییەوە لە ناوچەی سنووری سەلماس. گیان لەدەستدانی کرێکارێکی خەڵکی سنان لە کاتی کارکردن لە هەرێمی کوردستان. ڕزگاربوونی هاوڵاتیەک لە سزای ئیعدام لە شاری ئیلام. کوژرانی کاسبکارێکی خەڵکی سەقز بە تەقەی هێزەنظامیەکان لە شاری خۆڕەماوە. کۆڵبەرێک بەهۆی سەرمابردوویییەوە لە سنووری سەلماس گیانی لەدەستدا. بە گوێرەی راپۆرتی گەیشتوو و ئاژانسی هەواڵدری موکریان، شەوی چوارشەممە ڕێکەوتی چواری خاکەلێوە، کۆڵبەرێک بە ناوی فەهیمی مامەندی، تەمەن 35 ساڵە و خەڵکی سەلماس، لە کاتی کۆڵبەری و بەهۆی سەرمابردوویییەوە لە سنووری ئەو شارە گیانی بەخت کرد. هەر بە پێم هەواڵە ناوبراو بۆ یەکێک لە ناوەندە دەرمانیەکانی شاری سەلماس ڕاگوێزراوە. کرێکارێکی خەڵکی سنا لە کاتی کارکردن لە باشووری کوردستان گیانی لەدەستدا. بە گوێرەی هەواڵی گەیشتوو بە موکریان تیڤی، ڕۆژی پێنجشەممە ڕێکەوتی 21 ڕەشەمە، کرێکارێکی خەڵکی سنا بە ناوی کەیوانی عەلیزادە، تەمەن 28 ساڵ، لە شاری هەولێری باشووری کوردستان بەهۆی ڕووداوی کار گیانی لەدەستدا. جێگەی باسە ناوبراو لە کاتی جۆشکاری و بەهۆی بەربوونەوە لە بەرزایی تووشی ئەم ڕووداوە بووە. هاوڵاتیەکی مەحکوم بە قەساز لە ئیلام لە پەتی سێدارا ڕزگاری بوو. بە پێی راپۆرتی سەرچاوە فەرمیەکان، زیندانیەکی مەحکوم بە قەساز لە پارێزگای ئیلام کە بە تاوانی کوشتنی بانقەست سزای لە سێدارەدانی بەسەردا سەپێنرا بوو، دوای 18 ساڵ بەندکران بە لێخۆشبوونی بنەماڵەی کوژراوەکە لە ئیعدام ڕزگاری بوو. سەرۆکی گشتی بەندیخانەکانی پارێزگای ئیلام ڕایگەیاند لە سەرەتای ساڵەوە هەتاکو ئێستا دە زیندانی کە سزای لە سێدارەدانیان بەسەردا سەپێنرا بوو بە یارمەتی خەڵك و ڕیشسپیەکان لە پەتی سێدارا ڕزگاریان بووە. کاسبکارێکی سەقزی بە تەقەی هێزەنظامیەکان لە نزیک شاری خۆڕەماوە گیانی لەدەستدا. بە گوێرەی راپۆرتی گەیشتوو بە موکریان تیڤی، شەوی دووشەممە ڕێکەوتی دووی خاکەلێوە، کاسبکارێکی گەنجی خەڵکی سەقز بە ناوی محەممەدی ساتقی لە نزیک شاری خۆڕەماوە بە بیانووی هەڵگرتنی کەلوپەلی قاچاق لەلایەن هێزەنظامیەکانەوە تەقەی لێکرا و دەست بەجێ گیانی لەدەستدا. شیاوی باسە بێکاری، نەبوونی دەرفەتگەلی کاری و داخرانی سنوورەکانی شاری سەقز بۆتە هۆی ئەوەی لاوانی ئەم شارە بۆ بژێوی ژیان دەست بدەنە کۆڵبەری و بۆ کار ڕووبکەنە شارە گەورەکانی ئێران. بەردەوام بۆ هەواڵی نوێ و زانیاری زیاتر، بینەر و بیسەری موکریان بن. سپاس کە تا ئێستا لەگەڵمان بوون.